بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بە فەزڵ و منەتی خوا ئەمڕۆ گەیشتینە ئەخیر وانە لە کتێبەکەی مداواة النفوس ی ئیبن حەزم. ئەم زنجیرە بە ناوی تەزکیە و تەربیە لە دیدی ئیبن حەزمەوە. کۆتا دەرسمانە ئەمڕۆ لە خزمەت ئەم کتێبە نایابە ئەبین و کتێبەکە تەواو ئەبێ. ئەفەرمێ فرض علی الناس تعلیم الخیر والعمل به، فەرزە لەسەر خەڵکی هەموویان فێری عیلم ببن و ئیشی پێ بکەن. ئەفەرمێ فمن جمع الامرین فقد استوفی الفضیلتین معا، هەر کەسێ عیلم فێر بێ و عەمەلیشی پێ بکا ئەوە هەردوو فەزیلەی دەست کەوتووە، فەزیلەی عیلمی دەست کەوتووە، فەزیلەی ئیش پێکردنیشی دەست کەوتووە، هەردووکیانی دەست کەوتووە. ومن علمه ولم يعمل به فقد احسن في التعليم، ئەگەر کەسێ هەر فێری بوو بەڵام ئیشی پێ نەکرد ئەفەرموێ ئیشێ باشی کردووە مادام فێر بووە، بەڵام واساء في ترك العمل به، خراپەی کردوە لەوەی کە کاری پێ نەکردوە، کەوابوو فخلط عملا صالحا وآخر سیئا، ئیشێ باشی کردوە کە فێری عیلم بووە، ئیشێ خراپیشی کردوە کە ئیشی پێ نەکردوە، وهو خیر من آخر لم یعلم ولم یعمل به، ئەفەرمێ ئەم کەسە باشترە لەو کەسەی، ئەو کەسەی کە فێرە بێ و ئیشی پێ ناکا باشترە لە کەسێک کە نە فێرە بێ نە ئیشەکە. یانی ئەگەر پلەبەندی دانێن ئەڵێن کەسێک کە نە فێری عیلم ئەبێ و نە ئیشی پێ ئەکا ئەمە نزمترینە پلەیە لەو بەرزتر فێری عیلم ئەبێ عەمەلی پێ ناکا پلەیە لەو بەرزتر عیلمیشی ئەبێ و عەمەلیش ئەکا. کەوابوو ئێستا ئەو کەسەی کە عیلمی هەیە و عەمەلی پێ ناکا زۆر باشترە لای خوا لەو کەسەی کەوا نە عیلمی هەیە و نە عەمەل. ئەفەرمێ فهذا الذي لا خير فيه، ئەم کەسەی کە نە عیلمی هەبێ و نە عەمەل ئەوە هیچ خێری تیا نییە. امثل حالة واقل ذما من آخر ینهی عن تعلیم الخیر ویصد عنه، ئەڵێ بەڵام لەمیش پلەیە نزمتر هەیە لەو کەسەی نە عیلمی هەیە و نە عەمەل، پلەکە چییە؟ ئەفەرمێ پلەکە ئەمەیە کە کەسی وا هەیە عیلم نازانێ و عەمەلیشی پێ ناکا و ڕێگر ئەبێ لە بەردەمەوەی خەڵک فێری عیلم بێ، ئەڵێ ئەوە خراپترین ڕێگری لە فێربوونی عیلم ئەکا. ئایا بە مەرج گیراوە ئینسان هەر قسەیەکی کرد ئیلا خۆی تەتبیقی کردبێ جێبەجێی کردبێ؟ تەبعەن وتمان ئەفضەلترین ئەوهایە عیلم فێر بێ عەمەلی پێ بکا ئینجا بیگەیەنێ. ئەفەرمێ ئەو کەسەی کە فەرمان بە چاکە ئەکا و ڕێگری لە خراپە ئەکا بابەتێکی مەوزوعێکی گرنگە. ئەگەرچی ئەسڵ وەهایە ئینسانی موسڵمان هەر کەلیمەیەکی وت ئیلا لە خۆیا جێبەجێی کردبێ، بەڵام ئیبن حەزم ئەفەرمێ بە مەرج نەگیراوە ئیلا ئەبێ ئیشەکەی کردبێ ئینجا فەرمان بە چاکە بکا و ڕێگری لە خراپە بکا. ئەفەرمێ لو لم ینه عن الشر الا من لیس فیه منه شیء ولا امر بالخیر الا من استوعبه لما نهی احد عن شر ولا امر بخیر. ئەفەرمێ لە دوای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەگەر هەر کەسێ بڵێن نابێ ڕێگری لە خراپە بکەی ئەگەر خۆت خراپەت تیابێ، نابێ فەرمان بە چاکە بکەی هەتا خۆت تەواوی چاکەت نەکردبێ، ئەڵێ یەک کەست دەست ناکەوێ کە فەرمان بە چاکە و ڕێگری لە خراپە بکا. ئەفەرمێ ئەمە لە دوای پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر ئاوهایە. تەنها خۆشەویست هەرچی شتە تەتبیقی کردووە و کە باسی کردبێ هەمووی لە خۆیا بووە. وحسبک بمن ادی رأیه الی هذا فسادا وسوء طبع وذم حال وباللە التوفیق. طبعا لە مەیدانی مەلایەتیە زۆر مەلا و فەقێ ئەبینی کە کەوتوون. هەندێکیان شەیتان بەوە خەڵەتان کاکە وەڵاهی تۆ بە حەیاتی نابیتە مەلایەکی تەواو. من بە بیرمە جارێک کۆمەڵی دۆست هەبوون مەلایەتیان زۆر باش خوێن زۆر ئینسانی چاک بوون لە فەقێتیا زۆر خۆیان مانوو کرد دوای نەبوون بە مەلا. لە جەلسەیەکە گفتوگۆمان لەسەر ئەوە ئەکرد کە بۆچی نەبوون بە مەلا خزمەتێکی مزگەوتێ بکەن لە شوێنەکە بۆ خۆتان تێ وەڵای ئێمە هەرچی ئەکەین ناکەینە مستەوای مەلایەتی. قسەکەم لێ وەرگرتنەوە وتم ئەگەنە بە حیاتی عومرتان ئەگەنە مستەوای موسڵمانیەتی قەت نابیتە موسڵمانی کامڵ ئێ بۆچی ناچی واز لە موسڵمانەتیش بێنی وە شەیتان خەڵەتانونی بۆیە ئینسان مەهما کان گوناهەبار بێ عاسی بێ هەرچی بێ ئەبێ ئەو ڕێبازەی گرتوێتی تەواوی کە وا تەسەور نەکەی لە مخەیەلەی تۆیا ئەبێ مەسەلەن بۆ نمونە بڵێ مەلا ئەبێ وەکو ئیمامی نەوەوی بێ ئینجا ئەبێت ئێ دروست نابێ لەبەرەوە تۆ ناوی خۆی پێ ئەنی بە تەوفیقی خوا دەست پێ ئەەکەی. خوای گەورەش خۆی هاوکاری دەکا. مومکینیشە لە هەندێ شتا ئەو شتێک کە باسی ئەکەی نەتوانی بە جێبەجێکی. بۆ نمونە مەسەلەن ئەذکاری ئیمام نەوەویمان ئێمە باس کرد. ئەزانن ئەگەر ئینسان بەس ذیکرەکان بخوێنێ حچی تر نابێ بکا بێ دانیشە بەس ذیکرەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بخوێنێ ئەوەندە زۆرە. ئێ فریا ناکەوی. بەڵام فەرموویانە چی ئیمامی نەوەوی فەرموویەتی لە هەموو سوننەتێ جارێکیش کردبێت لە عومرا هەر بیکە هیچ سوننەتێک نەبێ مەتروکی تەواو بێ لە حەیاتی تۆیە. مەسەلەن ئەو ذیکرانەی کە خوێندووتە بۆ یەک جاریش بێ لە عومرتا بێ کردبێت بۆی لە ئەهلی ئەو خەیرە بی. وەکو غەزالی ئەفەرموێ فەرموێ ئەگەر ئەهلی شەو نوێژ نەبووی وەلەو لەحزەیەکیش بێ شەو بە خەبەر بێ هەڵسە ئەڵێ حەتتا لە جێیەکەی خۆشت هەڵنەسای هەڵسە لە جێکەی خۆتەوە چاویش مەکەرەوە بەس زیکرێ بکە بۆی لە قیامەتا لە ڕیزی قائیمینی لەیل حیساب کرابی. بۆیە مەرج نیە ئینسان بڵێ وەڵا ئەبێ هەرچی شتە تەتبیقی کەم لە خۆما ئینجا فەرمان بە چاکە ئەکەم و ڕێگری لە خراپە کەم نەخیر خراپەیەک ئەبینی ئاشکرا لە بەردەمتایە ڕێگری لێ ئەکەم مومکینە خۆشم بەشێ لەو خراپەیەم تیابێ. بەڵام ئەمە فەرمانێکی زۆر چاکە و فکرێکی مەسیحی هەیە ئەبێ زۆر هوشیاری بن لەم ئەخیرەوە هەندێک فلیم ملیمیش لەسەر دەرکراوە کاتێک کە عیسا کۆمەڵێک دێن ئافرەتێک ئەهێنن ئەڵێن بە ڕەجمی کەین ئەویش ئەڵێ کێ گوناهی نەکردەوە بە بەردی لێ بدە ئەو فکرە مەسیحیە فکرێکی ئیسلامی نییە. ئێمە هەموومان ئینسانەکان گوناهبارین كل بني آدم خطاء وانیە وخير الخطائين التواب. باشترین غەڵەتکارەکان کێن تەوبەکارن. ئینسان لەم مەیدانی خواناسیەیە و نەبێ هەر بە سەلامەتی بڕوا بریندار ئەبێ نەخۆش ئەکەوێ هەنێ جار ئەمرێ یعنی تۆ لەم کاروانە کە کارەکەی و نییە هەموو کاتێک لە قیمەی خواناسیا بێ حتا ئەصحابیش حذێفە نهاتە خزمەت ئیمامی ئەو بەکر وتی وەڵی منافق بوو. بۆچی بووە وەڵا کە لای پێغەمبەرم صلی اللە علیە وسلم ئەوەندە ڕۆحم بەرزە ئەوەندە تێکەڵ بە دین کە دوای ئەچمەوە ناو ماڵ و مناڵ و ئەمانە لە بیرم ئەچێتەوە ئەکەومەوە ناو دنیا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەگەر ئاوا بن لصافحتکم الملائکە خۆ ئەگەر ئاوا لەسەر ئەو خواناسیە بمێنەوە کە لە مزگەوتان مەلائیکە ڕێک تەوقەتان لەگەڵ ئەکەن ئەوەندە پلەی خواناسیتان بەرزە بی. بۆیە هەموو ئینسانێک بەرزی و نزمی هەیە لە تاعەت و عەبدایەتیە. هەندێ جار ئیمان و خواناسیت فولە، بەرزە، هەندێ جار نزمە. هەندێ جار شەیتان زەفەرت پێ ئەهێنێ، یەیتەوە سەر ڕێگاکە. نابێ قەت مەئیوس و ماندوو بی. نابێ شەیتان بە گوناه بتترسێنێ و بتخا. کاروانی خواناسی دەوام دروستی ئەکا. بەردەوامی بوون. هەمیشە ئەهداف لە ژیانتانا زۆر ئەبێ گەورە بێ. ئەگەر ئەهداف بچووک بێ مەلایەتیتان زوو ئەپووکێتەوە. جاری وایە ئینسان مەلایەک ئەبینی دوو ساڵ زۆر بەهێزە دوای ئەکەوێ ئەو هێزەی نامێنێ بۆ؟ چونکە کۆمەلێ ئامالی بچووکی لە مێشکیا داناوە. ئامالەکان تەواو ئەبن ئیتر ئەویش چراکەی ئەکوژێتەوە. ئامالی ئەبێ زۆر گەورە لە زیهنی ئینسانا بێ. قەت ئاوا مامەڵە مەکەن بڵێن ئەبینە مەلای مزگەوتێک. بڵێن ئەبینە مەلای مزگەوت و سەرکردەی وڵاتی. ئومەتی ئیسلامی ڕزگارەکەی. ئەبێ ئەبەو فکرەوە بچن ناو مەیدانی مەلایەتی ئینجا ئەتوانن کار کەن. ئیتر لەو کاتە لە پێناوی ئەوەی کە من ئەبمە مەلایەک کە قائیدی بکەم با بگیرێم با بکوژرێم با لێدان کرێم چ باکێکت هەیە؟ هەموو عالەمە بەرامبەرە بۆ سەر بەغدا پوشکەیە باکت با سەد تۆمەتم بۆ دروستکێ سەد درۆ بۆ دروستکێ چ باکت هەیە؟ مهم ئەوەیە تۆ لای خوا ناوت کێیە و چییە و ڕەقەم چەنی. هەموو ئەو خەڵکی هەڵەبجەی با بڵێن خراپ هەمووی با بڵێن چاک نابێ یەک زەڕە تەسیر لە تۆ کە تۆ لەم کاروانی خواناسیە کە ئەڕۆی قوڵ ئەچیتە ناو خواناسیەوە کە قوڵ چوویتە ناو خواناسیەوە باکت بە مرۆڤەکان نامێنێ تەنها مامەڵەی تۆ لەگەڵ خوای خۆتە لەگەڵ ئەوان مامەڵە ئەکەی زۆر تەبیعی بەیانیەکێک لە ئێوە ممکنە خوای گەورە هیدایەتی بتا یعنی بدا بچێتە لادێکەوە سێ ماڵ بێ مەلایەتی زۆر طبیعی بەلاتە ئەچیم لەگەڵ ئەو سێ ماڵە دانیشم خەریکە مناڵەکانیان پەروەردە ئەەکەم قسەی خێریان بۆ ئەەکەم ئیشەکەی منەوەی ثغرێکم بۆ ئیسلام گرت مزگەوتێکم لە لادێکە ئاوەدان کردو هیچ مشکلێ نییە مەرج نییە مەسەن دائیمە قەرەباڵخی دەورت نیشانەی چاکی دبێ مەرج نییە لەو ئەچێت لە لادێیەکی سێماڵیە مەلایەتی بکەی لە ناو شارەکە زۆر باشتر بی. بۆیە نەخۆت بە مقدس بزانە بڵێ ئەبێ هیچ گوناه و شتم نەبێ و اینجا دەست پێ بکەم بە مەلایەتی وەها نییە. ناوی خوای لێ بێنە خوا شاوکارتە بێ. خوا خۆی ئەتپارێزێ و سەرپەرشتی تەکە. ئەو تاتێکە ڕاستگۆ بی لەگەڵ خوای خۆت. وە قەتیش لە ناخی خۆتا دایمەنێ کە. من ئەبێ کەسایەتێکم کە خەڵک دەورەم بدا. من کەسایەتێکم کە خودا لێم ڕازی. ئەوە ئەساسترین شتە لە کاری مەلایەتیە بە ناوی خوا کە دەست پێ ئەکەن. بۆیە ئەم قسەی ئیبن حەزم زۆر گەورەیە. وا نەزانی تۆ ئیتر ئەبێ تەواو شێخی گەیلانی بی ئینجا دەستکەی بە تەزکیە و تەربیە. نا. هەموومان لەو مەیدان و کاروانە تووشی هەڵە ئەبین، تووشی کەم و کوڕی ئەبین، دروست ئەبینەوە، خۆمان دروست ئەکەین. هەمووان ئاوهان. ئینجا فەرموویەتی قال ابو محمد، ئەمە ئوسلوبێکی کۆنە، ئەبو محمد خۆیەتی موئەلیفەکەی ئیبن حەزمە، ئەڵێ ئیبن حەزم ئەڵێ ئەڵێ قسەیەک هەیە لەگەڵ ئەم قسەی کە من کردم وتم ئینسان با خۆشی عەمەلەکەی نەکردبێ هەر با بیگەیەنێ، ئەڵێ معارەزە ئەکا، ئەوەشە لە حەسەنی بەسریەوە نەقڵ کراوە کە هیچ شتێکی نەکردووە، نەهی لە خەڵک نەکردووە ئیلا خۆی نەیکردووە و هەر شتێکیشی بە خەڵک وتبێ ئیلا خۆی جێبەجێی کردووە، وتویانە ئەوە حیکمەت و دانایەتیە. و هەندێک فەرموویانە وتویانە ئەقبەحترین شت ئەوەیە لە عالمە ئەوەیە کە ئەمر بکا بە شتێک کە خۆی جێبەجێی نەکردبێ یا نەهی بکا لە شتێک کە خۆی کردبێتی ئەو شتە. ئەفەرمێ قال ابو محمد ابن حزمیش ئەڵێت کذب قائل هذا. ئەو کەسە درۆی کردوە کە ئەم قسەی کردو. ئەفەرمێ وأقبح منه ئەقبەحترینیش لەمە کێیە من لم یأمر بخیر ئەو کەسەیە کە فەرمانی بە چاکە نەکردووە و نەهیشی لە خراپە نەکردووە وهو مع ذلك یعمل الشر ولا یعمل الخیر. ئەفەرمێ ئەقبەح ئەوە نییە، ئەقبەح ئەوەیە شەڕ ئەکات و خەیر ناکا، فەرمان بە چاکە ناکا و ڕێگری لە خراپە ناکا. ئەڵێ کەوا بۆ قسەی هیچ نییە. چۆن ئەڵێ ئەقبەحترین شت لە عالمە ئەوەیە؟ ناوەڵا. ئینجا ئەڵێ هەر ئەبو محەممەد شعرێک نەقڵەکە یعنی ئیبن حەزم هی ئەبو ئەسوەدی دوئەلیە شعرەکە ئەمە حەقیقەتێکە ئەفەرمێ لا تنهى عن خلق وتأتي مثله نەچی نەهی بکەی لە ئەخلاقێک و خراپەیەک کە خۆت بچی ئەوە هاوێنەی ئەوە جێبەجێ بکەی عار علیک اذا فعلت عظیم هەی عالم و زانا ئەوە عەیبەیەکی زۆر گەورەیە بۆ تۆ ئەگەر ئەمەت کرد زۆر عەزیمە وابدأ بنفسک لە خۆتەوە دەست پێ بکە فانهها عن غیها لە خراپەکانی بیپارێزە فاذا انتهنت فاذا انتهت عنه فانت حکیم ئەگەر تەواو لە نەفسی خۆت بوویتەوە ئینجا تۆ کەسێکی دانایی فهناک یقبل ان وضعت ویقتدى. ئەو کاتە وەعزەکەی کە ئەیکەی خەڵک گوێی لێ ئەگرێ قبوڵی ئەکا ویقتدی خەڵک شوێنت ئەکەوێ بالعلم منک وینفع التعلیم خەڵک شوێنی عیلمەکەت ئەکەوێ و لە تەعلیمی تۆ سوود وەرئەگرێ و ئیسفادە ئەکا و خۆشت بۆ خۆت سوودت وەرگرتووە لە عیلمەکەت. ئەم قسەیەی هێناوە ئەفەرمێ ئەگەر ئی ئەبو ئەسوەدی دوئەلی ڕەحمەتی خوای لێ بێ ئەگەر مەبەستی ئەوە بێ بە ئینکارەکە ئەو ئەوە بێ کە ئینسان خۆی بۆ خۆی پێش ئەوە بچێ لە نەهیەکە خۆی دوور بخاتەوە ئەوە تەواوە قسەکە یان وأنه يتضاعف قبحه منه مع النهي عنه ئینسان خۆی نابێ گوناهەکە بکا بەڵام ئەگەر گوناهەکەی نەکرد و ئەگەر فەرمانیشی نەکرد ڕێگری لێ نەکرد لەو گوناهە ئەوە خراپتر ئەبێ ئیشەکەی فقد أحسن ئەفەرمێ ئەگەر هاتوو مەبەستی ئەوە بێ ئەبو ئەسوەدی دوئەلی ئەوە باشی کردووە وەکو خوای گەورە ئەفەرمێ أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم ئێوە ئەمرەکەن بە خەڵکی بە چاکە و خۆتان لەبیر کردووە. ئەفەرمێ ئا ئەمەش تەنها ئەم گومانە بە ئەبو ئەسوەدی دوئەلی ئەبرێ نەک گومانی ئەوە بێ یا گومانی ئەوەی پێ برێ بەڵێ ئیتر بە هیچ شێوازێ ئینسان ئەگەر هاتوو شتێ خۆی نەیکرد یان شتێک مەسەن خۆی کردی نابێ نە نەهی لێ بکا و نە ئەمری پێ بکا نە ئەفەرمێ وأما أن يكون النهي نهي عن النهي عن الخلق المذموم فنحن نعيذه بالله من هذا فهو فعل من لا خير فيه. ئەفەرمێ ئەگەر کەسێک هات أن يكون نهى عن النهي عن الخلق المذموم ڕێگری کرد لەوەی کە خەڵک ڕێگری بکا لە خراپە ئەڵێ خوا پەنامان بدا لەمە ئەوە خراپترین کەسە. صحیحە لە حەسەنی بەسریەوە کە گوێی لێ بوو کەسێک وتی لا يجب أن ينهى عن الشر إلا من لا يفعله واجب نییە نابێ کەسێک نەهی کە لە شەڕ ئیلا کەسێک نەبێ کە بە هیچ شێوازێ ئەو شەڕەی نەکردبێ. فقال الحسن، حەسەنی بەسری فەرمووی، ود ابلیس انه ظفر منا بهذه، ئیبلیس ئەوە فێڵێکە لە فێڵەکانی شەیتان، ئاوا دێ ئەکا کە لە ئەمر بە چاکە ڕێگری لە خراپە دوورت خاتەوە. ئەفەرمێ حەتتا وای لێیە حتی لا ینهی احد عن منکر ولا یامر بمعروف، حەتتا وای لێیە کەس ڕێگری لە خراپە ناکا و کەسیش فەرمان بە چاکە ناکا. ئەبو محەممەد ئەفەرمێ صدق الحسن. حەسەنی بەسری ڕاستی فەرمووە لەموە لەمە وهو قولنا آنفا پێشتر کە قسەمان کردووە لەسەر ئەوە کردومانە کەوا بوو کورت و پوخت تۆ واجبە لەسەرت فێربی واجبە لەسەرت کردەوەی پێ بکەی واجبە لەسەرت بیگەیەنی بەڵام لەبەر ئەوەی کردەوەت پێ نەکردووە نەیگەیەنی نە ئیمامی نەوەوی ئەفەرمێ لە شەرحی صحیح مسلمەکە ئەفەرمێ تەمە شەرحی صحیح مسلم زۆر عجایبە ئەوەندەی شتی وردەکاری تیا سەر سوڕم ئەفەرمێ ئەگەر کەسێک هاتوو فەرمانی نەکرد بە چاکە کردەوەشی نەکرد علمیشی پێ بوو ئەم کەسە چی کردووە؟ دوو لە کردەوەکان جێبەجێ نەکرد دانێکی کرد. ئەڵێ ئەگەر کەسێک هات علمی هەبوو عملی نەبوو بەڵام فەرمان بە چاکەی هەبوو ئەڵێ یەکێ لە کردەوە چاکانی کە دوو چاکی کردێ خراپ کابوو کامیان باش دوو چاک بکە یەک خراپ بۆ ئینسان قەت سڵ نەکاتەوە لەوەی لە یەکێک لە مەوزوعەکانە کە خۆی مەسەلەن بە جۆرێک لە جۆرەکان جێبەجێی نەکردوێ باسی بکە لەعل لە موسڵمانێک سوودی لێ وەرەگرێ. ورب مەسەلەن کەسێک کەوا مبلغی علمێکە بۆ کەسێک کەسەکەی تر نەفعی لێ وەرەگرێ لەم زیاتر. ئینسان مومکینە خۆی بۆ خۆی وەلیەکی زۆر گەورە بێ مومکینە پرد بێ بۆ وەلیەکان نەقڵی کەلیماتەکانی بکرێ بۆ ئەولیاکان و گەورەکان. بەمە ئیبن حەزم کۆتایی بەم کتێبە ئەهێنێت ئەفەرمێ جعلنا اللە ممن یوفق لفعل الخیر خوای گەورە بمانگێڕێ لەو کەسانەی کە تەوفیقیان ئەدا بۆ کردەوەی خیر و خوای گەورە بمانگێڕێ لەو کەسانەی کە عەمەل ئەکەن بە کردەوەکانیان بە فعلی خیر عەمەل ئەکەن بەو عیلمەی کە هەیانە ئەوانەی کە نەفسی خۆیانیان ناسیوە فما أحد إلا له عیوب هیچ کەسێکیشمان نیە ئیلا کۆمەڵێ عەیبی هەیە اذا نظرها شغلته عن غیره بەخوا ئەگەر سەیری کردەوەکانی خۆت کەی ناوپەرژێتە سەر خەڵکی یاڕەبی خوایە وتوفنا علی سنة محمد آمین آمین رب العالمین دەی خوایە لەسەر سوننەتی محمد صلی اللە علیە وسلم بمان مرێنە آمین آمین یا رب العالمین ئەم کەلیمەی ئەخیری زۆر گەورەیە ئێمە باسی ئەومان کرد ئینسان حتا فەرمانی بە چاکە کرد ممکنە چاکە لە خۆیان نەبێت بەڵام ئەبێ ئاگامان لەو خاڵە بێ کە هەر یەکێک لە ئێمە ئەوەندە عەیبی هەیە پێویست ناکە مەشغوڵین بە خەڵک بە تایبەتی عالم و زانا هیچ زەڕور نییە بەوەی کە پەیوەست بێ بە خەڵکەوە تەعن لەو بدا و قسە لەسەر ئەو بکا و لە فەیسبووکە بەرامبەر ئەم و ئەو بدوێ و ناوە ئیشی ئەمە نییە ئیشی تۆ وەیە مەشغوڵی بە عەیبی خۆتەوە ئەگەر خوای گەورە لوتفی کرد لە شوێنێکا فەرمان بە چاکی و ڕێگری لە خراپەیەک داوامە لە زاتی پاکی پەروەردگار هەموو کەلیماتی ئەم کتێبەمان لێ قبوڵ کە خوایە ئەم کتێبە و ئەم کەلیماتانەی کە وتمان بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان و ژیانمانی پێ ئاوەدان کەرەوە یا ڕەبی خوایە گۆڕەکانمانی پێ ئاوەدان کەرەوە ساحەی مەحشەرمانی پێ ئاوەدان کەرەوە یا رب العالمین. خوایە ئەم کەلیماتانە کەلیماتی پیاوێکی زۆر گەورە و سەرۆک وەزیرانێکی زۆر گەورەی ئەندەلوس بوو کە ئێمە بەیانمان کرد و باسمان کرد و زانایەکی زۆر گەورە لعل لە زەمەنی ئەم فەقێیانە پیاوانی زۆر گەورەی دنیا و دینیان تیا هەڵکەوێ یاڕەبی خوایە دنیای ئەم وڵاتەی ئێمە بدەرەوە دەستی ئێمە دین و دینداریمان ساغ و ڕێک کە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش خۆش بوورێ خوا لێمان قبوڵ.